ئەژینی و میوانەکانی لە استودیۆ تازەکەی سلێمانی. لە ئێستاشدا دوو کەسایەتی زۆر تایبەت و دوو هونەرمەندی زۆر خۆشەویست لە پرۆگرامی میوانی ئەژینن. خانمە ئەکتەر و بەهێز و بەتواناکە هەواڵ عوسمان و هونەرمەندی گۆرانی بێژ ئەحمەد خەلیل میوانی ئەژینن. هەم گۆرانی زۆر تایبەت دەڵێن، هەم قسە و باسی هونەری. ئێمە پێویستمان بەوەیە کە هەواڵ خان بێتەوە سەر شاشە، چکە هەست دەکەم ئێستا تەنیام. تۆ چەند جار عاشق بوویت؟ وانە عاشقیش عاشقەڵێ، بەڵام ناتوانێت پێی بڵێ، بەڵام عاشقە لە ناوە. گۆرانی زۆر تایبەت، گریان، عاشق، هەموو ئەمانە لە میوانی ئەژین. میوانی ئەژین، ڕۆژانی پێنجشەمە، کاتژمێر 6 ئێوارە.